بە شیعرێ بەشدارم بە ناونیشانی با. با. جار ناجارێ خەیاڵم با. بێ ئەوەی پرسم پێ بکا. تامەزرۆی هەر شوێنێ بووبم دەستم دەداتە دەستی با. کاتێک ئەمبا ڕێگە دەگرم. زۆر دڵنیام. چۆن گۆزە لە ڕێی کانیدا دەشکێ، منیش ڕۆژێک لە نێو ئەودا بۆ خۆم دەمرم. بەیانییەک بەر لە سەحەر، نەرمەبایەک دەستی گرتم، چەم بە چەم و دۆڵ بە دۆڵ و دەستی هەورازی پێ گرتم. وتی بێدەنگ، ئێستا دەگەین بە کەناری. لە کەناری هەر جۆگەیەک، لە ژێر درەختی هەر چەمێ، عەشق لێوی تەڕ کردبم، گەڕامەوە و بۆ خانەقا و تەکیەکەی مەلای جەباری. دەنگ نییە. لە ئێستادا ئەو هەر نایە و بۆنی هەناسەشی نایە بە دەم باوە، گەڵا وەری و ئەو هەر نەهات. هەتاو کەلی بە جێ هێڵا و تاریکایی بوو بە خەڵات. شەو دوولەت بوو وەک دوا شەوی وەرزی بەهار. چەم خۆی داوەتە دەستی با و بە شڵپوڕ دەڕوا بۆ خوار. ئەو هەر نەهات و هەر نەهات. ئەم بێدەنگیەی تۆ لە ڕەشەبایەکی چاوەڕواننەکراوە چێ. ئەم بێباکیەی تۆ لە گەرمای وەرزی گەرمیانە چێ. ئەم نەهاتنەی تۆ لەو مەرگە ئەچێ کە لە چاوەڕوانیدا پیرمەکە. ئەترسم کاتێک بێی و بۆ دواجاریش چاوەکانم هەڵنەیەن و هەناسەم قەتیس بووبن. من ئەو مەلە پەرتەوازە باڵشکاوەی بەر هەیوانتم. من ئەو درەختە بێناز و شێواوەی بەر زریانتم. پێ بزانی یا نەزانی تا بمێنم بۆت دەسووتێم. گەر نەهێڵی لە کانیلەی چاوەکانت تێر ئاو بخۆم، لە ڕووتەنی سینەی داختا هەڵئەکورمێم. ئەم بێدەنگی و بێمەیلیەت ئەبێ بکەم بە داستانێ، ئێستاش نەبێ لە داهاتوو ئەتنووسمەوە وەکوو سرووتی عیرفانێ. نە دڵۆپەی چاوەکانم نە هەناسەی گەرمی گەرووم دڵنیابە قەت ناتبوورن. ڕۆژێک نەهات بە خەیاڵتا لێم بپرسی بۆچی چاوی بۆچی ئەشکی چاوت سوورن؟ ئاخر کچێ وشەت نییە بۆ دەربڕین؟ مەرهەم ناڵێم چەند وشەیەک بەس بۆ برین. ڕۆژێک دادێ من هەر دەنگ من هەر دەگەم بە ترۆپکی دڵی ژنێ زۆر بێ باکە لە کاتێکا هەزاران کەس لە خەیاڵا بە قەدیدا هەڵدەزرێ. بۆ بێ دەنگیت گشت سنوورێکە بەزێنم تا بێیتە دەنگ. بۆ گەیشتن بە کەنارت گشت ڕێگەیەک ئەگرمە بەر دوا ڕێگەش جەنگ. چرکە دەڕوا و کاتژمێرەکان ناگەڕێنەوە. تۆ ئەو شتەی من پێی دەژیم ڕژاویتە نێو خوێنمەوە. لە ئێستادا نامەیەکی پڕ لە گڕ و دابڕانێکی کۆتاییم، ئاهەنگێکی پڕ شیوەن و سینە کوتێکی دوای شاییم، سوارچاکێکی نێو خەرەندی هەڵەمووتم، سارد بێزراوێکی چارە ڕەشی سارد و سڕی نێو تابووتم، هەتیوێکی بابردەڵە و سەرماخواردووی بێ ڕانکم، مەلۆتکەیەکی سەر جادە و بێ پاسار و بێ لانکم. پاسارێکی بێلانە و پاسارێکی بێلانەی بەر باران بەر باران و بێ پەسێوم، گەڵایەکی هەڵوەریوی شکست خواردووی کەند و شیوم. ئەمڕۆی شعر و جەژنی شعرتان باش. دەستخۆشی و سپاسم بۆ هەموو لیژنەکانی ڕێکخەری ئەم فیستیڤاڵە. ئەوەی کە لە ئێرە ئامادەیە تەبعەن شعر دۆستە، ئەدەب دۆستە، شعر کۆی کردووینەتەوە. بە هیوام بێزار نەبن، بێتاقەت نەبن. دەقەکەی من گلەی و گازەندەیە لە کەلتوور. ئەگەر گوێتان لە وشەی ڕۆژهەڵات بوو، مەبەستم لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە، نەک خوانەخواستە کوردستانی ڕۆژهەڵات. ناتەبام لەگەڵ کەلتوور. چون ئاوێکی مەنگ جووڵەم بلۆک. چون ئاوێکی مەنگ جووڵەم بلۆک. چون قەتماغەیەکی گرمۆڵە سووڕەتی ترس. چون ڤایرۆسێکی بەڵا کرم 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 لە ناو سەراپای بوونم پیاسە دەکات. چون هێڵێکی نامۆ چون هێڵێکی نامۆ تەریبی لە ڕاڤەی مندا شرۆڤەیەکی مەحاڵ. چون چەقەچەقی ئاوازێک لە نغرۆی تاریکیدا، چون دیلێکی زامدار بە دڵێکی پەڕیوەوە لە چاوەڕوانی میهری یار. لەگەڵ ڕۆژهەڵاتندا، لەگەڵ ڕۆژهەڵاتندا وەکو پیرێژنێکی بەدگومان لە کەروێشکەی کراسەکەشم ڕەخنە دەگرێ. دوگمەی سەر سنگم دەژمێرێ. بە تەقەتەقی پێڵاوەکانم وەڕس دەبێ. چون ڕەشەبایەکی بێ ئەدەب تەنوورەکەم هەڵ ئەداتەوە و پێم پێ دەکەنێ. دەمخاتە لیستی هاروهاجەکان. هەموو جوانییەکی خستۆتە گیرفانی و بانگەشەی جوانی لە لیستێکی نەزۆکدا دەکات. جگە لە ڕستەی پەڕپووت، وشەیەکی دەستی ئاشتەوایی بۆ درێژ نەکردم. خۆی هەڵئەداتە هەموو هەنگاوێکم و دەمخاتە کەڵکەڵەی یاساکانی خۆیەوە. من لێرەم. من لێرەم لەم بەرزایە نزمەوە. باسی مێژووی ڕووناکیتان بۆ ناکەم. باسی جیلوە و ڕۆمانسیەتی خۆرئاوابوونتان بۆ ناکەم. باسی سووتانتان بۆ دەکەم، سووتان. باسی سووتانتان بۆ دەکەم، باسی ژەهری ڕۆژهەڵات. سووتان تا ئەو دەمەی پێ دەزانن چ قاچاخچییەکم لێ دەرچووە. درۆزن، درۆزن، وەک ئەوەی پێ دەکەنم و دەگریم. دووڕوو، وەک ئەوەی خۆشم بوێیت و ڕقم لێتە. بێ گوێ، وەک ئەوەی تیادا ئەژیم و ناژیم. بێ بەڵێن، وەک ئەوەی ئامادەیەکی نائامادەم. ساختەچیەکی هەبووم لە نەبوون، قۆڵبڕێکی چەنەبازم لە بێدەنگی. من لێرەم، لەم بەرزایە نزمەوە باسی گەرمی و ڕووناکیی ڕۆژهەڵاتنتان بۆ ناکەم. باسی ژەهری کەلتوور دەکەم، کەلتوور. باسی ئەو هێزە نالەبارە دەکەم کە بە کێشترە لەو ژاوەژاوەی لە ناخەوە ململانێی لەگەڵدا دەکەم. تۆ. تۆ ئەی کەلتوور. لەگەڵ سپێدەیەکدا نەتهێڵا سەمایەکی چۆلەکەییانە بکەم. ڕێت نەدا لە زەردەپەڕێکدا پیاسەیەکی پرتەقاڵی بکێشم. جارێک لە دڵی ئازادییەوە سڵاوێکت بۆ نەناردم، ژمارەی پارکێکی نەترست پێ نەدام. دەتەوێ هەبم و سکاڵا لە دژی قاقاکانم بدەی؟ دەتەوێ تۆم هەبێ و دیوار دیوار ناوم هەڵبواسیت؟ بەهارم ئەدەیتێ بێ گۆرانی، پایزم ئەدەیتێ بێ ڕووتبوونەوە، جانتایەکت داوە بە کۆڵمدا، جانتایەکت داوە بە کۆڵمدا، ئاوێنەیەکی چاو زەق و سوراوێکی شەرمن و بۆنێکی بەسەرچوو، ملوانکەیەکی ترسناک و پاوانەیەکی توند و کاتژمێرێکی وەستاو. پێشم دەڵێی بە ئومێدی گەشتێکی خۆش. کەلتوور، فەزایەکی تەسکت بۆ چێ کردووم، پێم دەڵێی بە هیوای ژیانێکی ئاسوودە. کەلتوور، زەنگی تۆ هەر بانگهێشتی ئاهەنگی شەرەف بوو، نامەی تۆ هەر پەیامی چەمۆڵە و نەفرەتی بوو، دەستی تۆ هەر دەستدرێژی بوو، دەستی تۆ بوو تۆ، ئەوە پیاو نەبوو نا. ئەوە تۆ بووی، ئەوە تۆ بووی تۆ، دەبێت دواجار بە ئاشکرا خەیانەتت لێ بکەم، کودەتا بکەم بەسەر خۆمدا، چەمۆڵەی هەموو ئەو ڕۆژانەتم کە بەرکەوت بەرت بکەوێتەوە. ماشێنتە زلەکانت بلۆک بکەم، هاکی هەناوت بکەم و خۆم دەربهێنمەوە. من دەمویست، من دەمویست تۆ خەونێک بوویت و نەبوویت. دەمویست واژۆیەکی ساختە بوویت و نەبوویت. دەمویست سەر بە نەژادت نەبووم و بووم. دەمویست لە منداڵدان تا گەورە نەبم و بووم. دەمویست دوودڵ نەبم و کردتمە هەزار دڵ. کەلتوور. ئەوەندە شەرمت بەسەردا ڕژاندووم تا یەومی نەفخی سوور خۆ شاردنەوەم پێیە لە ژێر پێستی خۆمدا. ئەوەندە لێپرسینەوەت لەگەڵدا کردووم دەرگا و پەنجەرەی ماڵەکەشم بێ متمانەییم لەگەڵدا کڵۆم دەدەن. ئەوەندە خۆت پیرۆز کردووە جیهانگیری بە کۆمیدیا ببینم. ئەوەندە گیرفانەکانت پڕ کردووە لە بەرد هەر دەنگی ماچێکم ببیستی دوعا دوعا بەردم تێ دەگری. ئەوەندە گڵۆڵەمت خستە لێژی تا قامی قیامەت هاوڕێی سیزیف بم. حەوسەڵەم نەما، تاقەتم هەلا هەلا، ئارامیم هەپڕوون هەپڕوون. ئیتر دەبمە قاچاخچییەکی درۆزن. ئیتر دەبمە قاچاخچییەکی درۆزن. بە دزی گۆرانییە گوناهبارەکان لەبەر دەکەم. بە دووڕوویی دڵداری دەکەم. بە سووڕەتی پاکیزەیی پێدەکەنم، ئارایشت بۆ درۆکانم دەکەم. گەشت دەکەم گەشت لە دواجار گەشت دەکەم گۆرانی دەدەم بە کۆڵمدا پێکەنین لەبەر دەکەم گوناح دەکەمە پەرچەم ئارەزوو بە نانم تا دەگەمە ئۆرگازمی یەقین ئیدی بۆ دواجار خەیانەتت لێ دەکەم کەلتور. سوپاس بۆ گوێگرتنتان. ئەم کاتە و هەموو کاتێکتان باش میوانە بەڕێزەکان یاخوا بەخێر بێن سەرچاوان. زۆر سوپاس بۆ ڕێکخەرانی ئەم ڤیستیڤاڵە، زۆر سوپاس بۆ ڕێکخراوی ئالان. من ناسع ئەدیب لە شاری سلێمانی بە 25 دەقی هایکو بەشداری ئەم ڤیستیڤاڵەکەم. لە دارستانی قژی ژنێکدا قامکەکانم دەچێنم تا ببن بە زنە. نەخۆشخانەی کەرکوک شاهیدە لە فایلێکدا هەڵگیراون ئازارەکانی باوکم. کەوا و سەڵتەی فڕێدا بە کراسی نێرگزی تەنکەوە گۆرانی دەڵێ چیا. پینە و پەڕۆ چاری ناکات تەنک تەنک بۆتەوە حکومەت. دەرژێتە سەر ڕوخسارم لە چاوەکانی تۆوە ئاونگی فرمێسک. خستمیە بەر خوێندن وتی با وەکو خۆم کوێر نەبێ باوکم. تەبیعەتی ماسی هەیە جل و بەرگ ناپۆشێ پایز. ئاسمانی شینی کردووەتە کۆڵوانە بە کراسێکی سەوزەوە پیاسە دەکا ڕەشەبا. جێژوانی شەوێکی بەهار ئەستێرەکان دەدرەوشێنەوە تریفەی مانگاشەو. گوڵاڵەیەک دەخزێتە نێو پەنجەکانم تاڵ تاڵی کەزی ژنێک. شیعر نیشتیمانمە وشەیش ماڵ، لەتیف هەڵمەت. لە گۆنای پەلکەگیا دەتکێ ماچی کازیوە شەونم. شارێکی گەردن زراڤە جوانی لە هەنیەی دەتکێ کەرکوک. گەردنی ژنێ بە پەتەوە سێ پیاو قاقا پێ دەکەنن پاکبوونەوەی شەرەف. شاعیرێکی بێنازم لە سینەتا بمخەوێنە تا غەریبی نەیدزیوم. دەستبەرداری یەکتر نابن پێکەوە سەما دەکەن گونی هەلاج. شارێکی وێرانەیە خۆر تێیدا هەڵنایات دڵی سوڵتانەکان. ملی رێگەی گرتووە و ئاور ناداتەوە زەردەپەڕ. برینێکی ساڕێژنەبووە بە جەستەی نیشتیمانەوە هەڵەبجە. زەنگانەی بۆیمەکەی بچڕاوەتەوە ئەمشەو لێی دەگەڕێ ڕەشەبا. گوڵە گەنمەکانی کەرکوک شاهیدن، گوڵە سوتاوەکانی پەرێزەکانی کەرکوک پرسە دەگێڕن. ڕیشی چەرمووی بە چوزرە گیا شانە دەکات هەیبەت سوڵتان. قەتارەی خاوکەرەوە ئێژێ، ڕوخساری خەم دایگرتووە چەمی ڕۆخانە. تاڵ تاڵی قژی دایکم بەفر شەرمی لێ دەکات، سپی سپی دەچێتەوە. زۆر سپاس بۆ گوێگرتتان، سپاستان ئەکەم. سەرەتا بەخێرهاتنی میوانە بەڕێزەکان دەکەم. خۆم بە خۆشحاڵ ئەزانم وەک خالید قەڵادزەیی کە بەشدارم لە فیستیڤاڵی مەلای جەباری لە کەرکووک بە شعری بێوەفا، دەستخۆشی لە بەڕێوەبەر و ئەندامان و لیژنەی تەحکیمی بەڕێز دەکەم لە فیستیڤاڵی مەلای جەباری سپاستان دەکەم. بێوەفا. هێندەم نووسی شعری ناسک وشە و پیتم هۆندەوە بۆت ڕازی دڵم بۆ هیچ کەسێک نەکردەوە بێجگە لە خۆت وام هەزەکرد گۆی زەوی چۆڵ و هۆڵە هەر تۆی تیایە وامەزانی ئەم عەشقەمان بە هیچ هێزێک لە بن نایە من چوزانم تۆی بێ مرۆت بێوەفایی لە خوێنتایە. شەرتە سکاڵای ئەم دڵەم بخەمە بەردەم ئەم خوایە لە ئاهی ئەو دڵە بێگەردەم شەرمەندەی قاپی یەزدان بی چۆن ئاڵوودەی عەشقت بووم وەها ئاڵوودەی گریان بی بڕوام نەبوو ئەم خەمە بگرێ یەکەم بۆ دابڕان وەکوو خۆشیت لە ڕووم بڕی خێر نەبینی تۆش لە ژیان خێر نەبینی تۆش لە ژیان. سپاستان دەکەم. سڵاوتان لێبێت ئازیزان. من حەسەن دڵناس لە چەمچەماڵەوە هاتووم بە شیعرێک بەشدارم بە ناونیشانی لە یادت ناکەم. کە تۆ دەڵێ لە یادم کە. کە تۆ دەڵێ لە یادم کە من زیاتر هۆگرت دەبم. دە پێم بڵێ چۆن بتوانم فێرم بکە با وا نەبم. حاشا ناکەم تاوانبارم سزام بدە بە دڵی خۆت. نەک سزایەک لە تۆ دوور بم بە شەو و ڕۆژ بگریەم بۆت. بڕیاردانت گەلێ قورسە. بڕیاردانت گەلێ قورسە هێدی هێدی دەمسوتێنێ. دڵم هەمووی لەت لەت بووە بە ئەسپایی پێتی لێنێ. بە بڕیارت بچۆرەوە بە بڕیارت بچۆرەوە تکە ئەم وایە کە بمبەخشی. خودا گەورە و بەخشندەیە ئیتر تۆ بۆ من نابەخشی. بڕوا بکە بە بوونی تۆ. بڕوا بکە بە بوونی تۆ ئەم دنیایەم لەلا جوانە. جێم مەهێڵە نەکا دووریت ڕووم بکاتە ڕێی مەیخانە. ئەی شاژنی خەونی دڵم. ئەی شاژنی خەونی دڵم قەدەر بوو وا لێکی کردین. خۆ دەزانم تۆش بێ نازیت بەم داخەوە هەردوو مردین. زۆر دڵ پاک و میهرەبانیت. زۆر دڵ پاک و میهرەبانیت گومان ناکەم قەت لە وەفات. باش تێدەگەم لە ماندوێتی و شەون و خونی و جەور و جەفات. تۆش تێدەگەیت لە حاڵی من، تۆش تێدەگەیت لە حاڵی من باش دەزانی کە چۆن ژیام، چەرخی قەدەر هەر بەلاوی شێواندوێتی سەر و سیمام. ئێستای شەوان وەکو لاویم دڵی پیرم دەناڵێنێت. ئێستای شەوان وەکو لاویم دڵی پیرم دەناڵێنێت. گڕی گرتووە لە سینەم ناتوانێ واز لە تۆ بێنێت. ئەم دەورانە چۆن دەسوڕێت. ئەم دەورانە چۆن دەسوڕێت. ڕۆژێک ترشە و ڕۆژێک تاڵە. قەت شیرینی پێ نەبەخشیم بمگەیەنێت بەو چاو کاڵە. قەت شیرینی پێ نەبەخشیم بمگەیەنێت بەو چاو کاڵە. پێشکەشتان. ئامادەبووانی هێژا، میوانانی قەدرگران، ئێستا و هەموو کاتێکتان باش، شعرتان باش، مۆسیقا و هونەر و هەنێ لە شعرەکانیش کە وێنەی شعری و لەگەڵ ئەوەیشا وێنەیەکی شانۆیی کە بۆ تەمسیلیش بەکارتێ، ئەوەشتان باش. لە ڕاستی ئەم شعرەی من ناونیشانم بۆ دانەناوە بە حوکمی ئەوەی کە کاتێک کە ئێوەی بەڕێز کاتێک کە گوێتان لە شعرەکە ئەبێ بەر چەند شتێکە کەون، یعنی یەک بابەتی دیاریکراو نییە و من خۆشم بە مەبەست ئەم بابەتەم کردووە، چونکە ئەو بەڕێزانەی کە لە ئەدەبیات زۆر زۆر شارەزا بن و چونکە من خۆم اختصاصم ئەدەبیاتی ئینگلیزیە، ئەوەیان بەرچاوە کەوێ کە لە سەردەمی نوێی ئەدەبیات و شعر و تەنانەت شانۆ و دراما و سینەمایشا ئێستا باو بابی. شانۆی ئەبزێربە واتە واتە شعری ئەبزێرب کە بە بە کوردیەکەی خۆمان پێڵێن پوچگەرایی یانی زیاتر گرنگی بەوە ئەدرێ بۆیە ناتوانین ناونیشانێکی دیاریکراو بۆ دەقێک دابنرێت. زمانگەلێکە دەستم لە تەواوی پێکەنینەکانم ترازاوە. وا قاچەکانم بە بەرچاومەوە بوون بە دووکەڵ. ئیدی ئارەزووەکانم چەقەرە ناکات، وەکو ئەوەی نەزۆک بووبن. حەزەکانم وەکو دێڕی سەربازێکی ناو جەنگی نەفەس لێبڕاو دەمبینی لە دوورەوە، تارمایی سەرما و برسیەتێکی تۆخ خەریکە بەرەوڕووم خەریکە بەرەو ڕووم هەڵدەکات، زۆر جار بە تاک و تەنیا لەگەڵ فەیلەقێکی بچکۆلەی پەپوولەی یاخی دەچووم بۆ گەڕان. دەگەڕام تا خودا حەز بکا دەگەڕام. دەگەڕام تا دەنگم نەدەما دەگەڕام. دەگەڕام تاکو گوێم لە بیستن دەکەوت دەگەڕام. کە خەریک بوو پێم لە برینێک کە خەریک بوو پێم هەڵدەکەوت لە برینێک کاتێک دائەنەویمەوە تاکو بیپێچمەوە گیانی ئەدا دەرەکەوت من نەمزانیوە خۆ ئەوە گوڵە کاتێک پارچە شوشەیەکم دەبینی. کاتێک پارچە شووشەیەکم دەبینی دەچووم تا قژمی لەبەردا دابهێنم، کە نزیک ئەبوومەوە ناوچاویم ئەسڕی، سەیرمەکرد ئەوە لەتێکە لە ئاسمان. ئەو کاتەی ئەو کاتەی کە پێم بەر بەردێکی بێناز دەکەوت کە دائەنەویمەوە تاکوو هەڵیبگرم، دەگریا و دەرەکەوت من نەمزانیوە خۆ وە دڵە کاتێک کیسەڵێکم دەبینی کاتێک. من خوێندکارم لە زانکۆی کتاب کۆلێژی دەرمانسازی. أنا طالبة في قسم تقنيات المختبرات الطبية وهذا اختياري.